خۆشەویستانی کەناڵی سلێمانی سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە پڕۆگرامێکی نوێی دەپرسم دێمەوە لاتان. لە پڕۆگرامی ئەمجارەماندا دەمەوێت بپرسم ئایا چۆن خۆت دەپارێزی لە گەرمای هاوین؟ لە کاتێکدا کە تیشکی خۆر زۆرت بۆ بێنێت چۆن دەچیتە بەر دارێک و لەبەریدا دەحەسێیتەوە؟ ئەی ڕۆژێ لە ڕۆژان بیرت لەوە کردۆتەوە تۆش نەمامێک بچێنی و کوردستان سەوزتر و ئاوەدانتر بکەی؟ ئەمانە و چەند پرسیارێکی تر لە پڕۆگرامی ئەمجارەماندا باس و خواسی لەسەر دەکەین. لە ڕاستە ئێمە زان کە ئێستا وەرزەکەی وەرزی هاوینە و زۆرترین تیشک تیشکی خۆر لە هاوینە وستونیە و بە تایبەتیش لە ئەتوان بڵین لە کاژمێرەکانی شەوڕۆژە ئەکەوێتە بینی 10 بۆ 3. ئەوە زۆرترین کاتی تیشکی خۆرە کە ستونیە، لە 10ەوە تا 2-3 پاش نیوەڕۆ، دەبیانی بۆ 2-3 پاش نیوەڕۆ کە بەستونی لێمانەیە و تیشکێکی زۆرە. و ئەتوانین بڵین تیشکی خۆر هەم سوودی هەیە و هەم زیانی لاوەکیش هەیە، وەکەوەی کە پێویستە بۆ ژیان. لە هەمان کاتیشا ئەگەر زۆر بێت، وەکەوەی لە هاوینا نابینین، کاریگەری هەیە لەسەر پێست. کاریگەر باشەکەی ئەوەیە کە بۆ پێستمان پێویستە و لەبەرەوەی لە پێستا دروستکەری ڤیتامین دی هەیە و دوایی ڤیتامین دی مامە دروستەکە بۆ ئێسک. و زیانەکەش ئەوەیە کە جاری وا هەیە پێست ئەگەیەنێتە حدێک سووتانی بۆ دروستەکە، سووتانی دەرەجەیەک و پلەیەک کە بە پێی سووتان پلە پلە کراوە، و زۆر جار هەیە پەڵە دروستەکە یان حەساسیە دروستەکە. لەبەرەوە باشتر وایە بە گشتی بۆ خەڵک لە مۆرزەیە ئەگەر بیانەوێت لە تیشکی خۆر خۆیان پارێزن، یەکەم شت ئەوەیە کە نەچوونە بەر خۆرە، بۆ نمونە لە ماڵ و لە شوێنێکی سێبەرا بێت. دووەم، ئەتوانێت کە چووە دەرەوە چەند ڕێگرە بەکاربێنێت، لەوانە بۆ نمونە دژە خۆرمانەیە ناوی بەخۆیەتی، ئەتوانێت بەکاری بێنێ بۆ دەموچاوی بەپێی جۆری پێستەکەی بگونجێویش لێی باش. شتێکی باشە کاتێکە تیشکی خۆرەکەی بەرەکەوێ ئەشکێتەوە و ئەگەڕێتەوە. یان چەند شتێکی کە لەوانە وەکو ئەبینین بریتە لە چاویلکە، کڵاو، لە هەندێک شوێنە گەر بینی بێتە چەتر تەنانەت بەکارێن، کە ئەمەش باشە بۆ گەڕانەوەی تیشکی خۆر و بە دووربین لە زیانەکانی، هەروەکو حەساسیەت و پەڵە دروستکردن و تەنانەت سووتانی پێست و تا هەتا سووتانی دەرەجەیەک، و بگرە زۆر جارگاتە حدێک ئەوەنە تیشکی خۆ زۆرە بێت و کەسەکە لەبەر تیشکی خۆراییشەکە ئەوەندە دەرەجەی خۆرەکە لێیات تەسیرەکاتە سەر تەندروستی کەسەکە، بگرە بورانەوەش دروستەکە. بینیومانە بەڵێ لە هاوینا زۆر خەڵک تەحملی گەرما ناکە، بێتە هۆی دابەزینی فشاری خوێن، بورانەوە. بینیومانە تەنانەت ئەوەندە بەقوت بۆ تینی خۆرەکە گورچیلەکانیشیان تووشی حاڵەتێک بوون کە تایە ماسوولکەکانی جسمیان وەکو بریندار بوون و وەرینی بەسەریەت لە میزە ڕیشاڵی ماسوکەیە بینرێت کە پێڵێن myoglobinuria، کە بینیمانە میزیان سوورە بێت و پێویستەکە زۆر جار چارەسەری بۆ بکرێت، نەخۆشخانە داخڵ بێت. بۆیە گەر بەگشتی قسە بکەین ئەمە پارێزەکانمان بەڵێ. زۆر کات باسی ئەوە کرێ کە لە هاویندا چەتر بەکار بهێنرێ، بەڵام هەنێک لە هاوڵاتیان پێیان وایە کە چەتر بۆ زستانە، بۆ بەر بارانە، و یان بە شێوەیەک با بڵێین پێیان عەیبە، یاخود ئەڵێن نەخێر تەندروستی ناپارێزرێ بە چەتر. ئایا تا چەند ڕاستە چەتریش دەتوانین لە هاوینا بەکاری بێنین هەر وەکو چۆن لە زستانە بەکاری ئەهێنین؟ بەڵێ، وەکو وتمان نا، چەتر یەکێکە لە هەرە ڕێگرە باشەکان بۆ هەروەکو وتمان بۆ زستانان و بۆ هاوینانیش بۆ خۆر، و بگرە دروست کراوە بە شێوەی کڵاوێک و دوای چەترە. تەنانەت. چەتر ئێستا بەپێی ئەم تەکنەلۆجیایە دروست کراوە کە هەڵیەکەی پانکەیەکی هەیە لە ژێرەوەش دەسکەکەی دەبەیەک ئاوی سەهۆڵاوی لێ بەستی تەنانەت کە یا بەسەرەوە هەر وەکو مبەردەی هەواکەشی هەم فێنکە وشک نییە و هەم زۆر تەندروستیشە کە ئەمە شتێکی زۆر up to date وا بڵێن تازەیە و بەپێی تەکنەلۆجیا. بەڵێ زۆر وڵات هەیە ئەسڵەن کە بینیومانە و ئەبینین لە فەیسبوک لە سەتەلایت زۆربەی خەڵکەکەی چەتر بەکارێنێت زۆر زۆر شتێکی باشە و زۆر ڕێگرە بێت لە تیشکی خۆر و گەڕانەوە و کاردانەوەی. ڕێژەی سەوزایی لە هەرێمی کوردستان و بە تایبەتتر لە ناو سلێمانیا چەندەیان بەپێی پێویستە؟ بەڵێ بێگومان ڕێژەی سەوزایی شتێکی باشە، ئەونەی کە من زانیاریم هەبێ لە ناو شاری سلێمانی لە سا هەژدەیە، تەبعەن ئەم زانیارە لە باخچەکانی سلێمانی وەرمان گرتووە و هەروەها لە دەرەوەی شاریش مەبەستمان دەرەوەی پارێزگای سلێمانی یا با بڵێین دەشت و شاخ و ئەوانە لە سا دوانزەیە. ئەم تەبعەن بەپێی پێویستە تا ڕادەیەک ئەمەی سلێمانی بەڵام سەوزایی چۆن ئەڵێی بەردەوامی ئەوێ خزمەتی ئەوێ بەردەوام ئەبێ زیاد بکرێت چونکە تا سەوزایی زیاتر بێت ژیانی خۆمان خۆشترە بێ با بڵێین تەندروستترە بین بۆ زینەوەرانی کەش ئەگەر با بڵێین دەرەوەی ئەو شوێنانە بێ کە مرۆڤ تیا ئەژیت بێگومان ژینگەیەکی گونجاو بێ بۆ زینەوەران و با بڵێین ژمارەیان زیا بێت شوێنی ژینگەکەیان گونجاو بێ بۆ ژیان کردن. بەڵێ کاک مەریان بە پێی زانیاری بۆ نموونە چەنە گرنگە سەوزایی جوانیەکی سروشتی بە ناو شار و شارۆچکەکان ئەبەخشێ لە ڕووی تەندروستیشیەوە گرنگە ئەگەر ڕێژەی سەوزایی زیاتر بێت بۆ نموونە ئەو زیان و یاخوا بڵێین زەرەرانەی کە بەوەی تیشکی خۆرەوە بە مرۆڤ دەگات کەمتر نابنەوە؟ بەڵێ بێگومان ئەگەر سەوزایی زۆرتر بێت ڕێژەی با بڵێین هەڵم با بڵێین ئەو فێنکایی و با بڵێین ڕێژەی بەڵێ سەوزایی کە زۆرترە بێت جەو فێنکترە بێت تقریبا ئەو شوێنانەی کە لە هەنێ شوێنە بینیومانە کە ئەو شوێنەی کە سەوزایی زۆر بێت نزیکەی 10 بۆ 15 پلە فەرقی گەرمی ئەو شوێنە هەیە لەبەرئەوە تۆ ئەگەر لە هەر بۆ بۆ نمونە ئەگەر لە ژێر دارێکا بوەستی هەستەکەی فێنکترە لە چاو ئەوەی کە لە ژێر دارێکا نەبی لەبەرئەوە هەتا ڕێژەی سەوزایی زیاتر بێ ڕێژەی ئەو گەرمیەی کە هەمانە کەمتر بەر مرۆڤ ئەکەوێ و کەمتر ئەشکێتەوە چونکە خۆمان ئەزانین کە تیشکی خۆر لەلایەن ڕووەکەوە بەکارێنێ بۆ کرداری ڕۆشنەپێکهاتن و و بەکاری هێنێ بۆ دروستکردنی خۆراکی خۆی لەبەرئەوە بڕێک لەم وزەیە هەڵ ئەمژێت و دروست چی دروست دەکات خواردن دروست دەکات لەبەرئەوە ئەم بڕی تیشکەی کە بەر شتی کە ئەکەوێت بۆ نمونە گەر بەر بینایە بکەوێت کۆنکرێت ئەیاتەوە لەبەرئەوە ڕێژەی گەرمیەکە زیاکا لەناو کەش و هەوایە بەڵام ئەگەر سەوزایی هەبێ ئەم تیشکە هەڵەمژێ و سوودی لێ ئەبینرێت لەگەڵ ئەوەشا لە کرداری ڕۆشنپێکهاتنی ڕووەکەکانا ئەبینی هەڵمی ئاومان هەیە کە ئەو بڕە ئاوەش ئەچێتە ناو کەشوهەواوە، کەشوهەوا فێنکتر ئەکات، لەبەرئەوە ڕواندنی دار و درەخت و با بڵێین سەوزایی ئەو کەشەی کە هەمانە زیاتر فێنکێکا و پارێزراومان ئەکات لە تیشکی خۆر بە تایبەتی گەرمیەکەی، دووەمیشیان با بڵێین تیشکی سەر وەنەوشەیی کە زۆر جار ئەو تیشکە. بەر مرۆڤ کەوێ بێگومان زیانی هەیە ئەگەر ڕێژەکەی زۆر بێت مەسەڵەن range ێک هەیە ئەگەر دیقەت بەی لە زۆربەی با بڵێین مۆبایلە زیرەکانە ئەم ڕێژەی تایە UV index ی پێ ئەوترێ زۆر جار لە ڕۆژا لای ئێمە بەرزە بێتەوە لەبەرەوە بۆ تەندروستی مرۆڤ زیانی هەیە بەڵام هەرچەنەوە لایەنێکی تەندروستیە بەڵام ئەمە شتێکی زانستێکی با بڵێین سلمێنراوە کە UV با بڵێین تیشکی سەروەنەوشەیی زەرەری هەیە بۆ بەتایبەتی بۆ پێست و بۆ چاوی مرۆڤ، لەبەرئەوە ئەگەر سەوزایی هەبێت زیاتر دار و درەخت زیاتر بڕوێنرێت بێگومان ئەم بڕە تیشکە هەڵئەمژرێ و مرۆڤیش ئەتوانێت لە ڕێگەی کەشەوە پارێزگاری لە خۆی بکات بۆ نمونە بۆ چاو ئەتوانی تۆ چاویلکە بەکار بێنی یان زۆر نەچیتە بەر ئەو تیشک و ڕۆژانە بەڵام لەگەڵ ئەمە هەموو ئەمانەیە ڕواندنی سەوزایی و دار و درەخت سوودێکی زۆر زۆر ئەگەیەنێ بە تەندروستی مرۆڤ. چۆنی؟ وەڵا باش. باشی بۆچی هاتووی بۆ ئێرە؟ وەڵایی هەر بۆ فێنکی و بۆ جەو ئیتر لە ماڵەوە تۆزە بێزارە بین ئیتر هەر بۆ خۆشی تۆزە گاتین بۆ ئێرە جێ وەرگین و بڕینەوە. باش لە کاتێکدا کە ئێستا ئێمە لە وەرزێکی گەرمداین تیشکی خۆر بەقوتە تۆ بۆ ئەوەی بۆ نمونە لە گەرما خۆت بپارێزی لە کوێ دانیشی لە کوێ ئیسراحە دەکەی؟ وەڵا ئیتر ژێر دارێ بێ سێبەرێ بێ سەوزاییە بێ ئیتر لە شوێنێکی وایە دانیشین بۆی تەئزیر ئەو خۆرە لێمان نەیات. باشە کەواتە گرنگە سەوزایی ڕێژەی سەوزایی و دار لە کوردستانەکەمان زیاد بێت. وایە گرنگە بەڵێ بەڵێ. تۆ هیچ کات دارێکت تا ئێستا دارێکت چاندووە؟ بەڵێ. باش بەلاتەوە گرنگە کە هاوڵاتیان فێر ببن بۆ نمونە هەر کەسێک لە لایەن خۆیەوە دارێک بچێنێت بۆی کوردستان سەوزتر ببێت بپارێزرێن لە بەرهەتاو ڕێژەی سێبەرمان زیاتر ببێ. وەڵا وایە بە حەقت خۆی ئەبێت شتی وا ئەبێت وەڵای. دەست خۆش بێ چۆنی کوڕە جوانەکە؟ تۆ چۆنی بەڕێز باشی؟ تا ئێستا پێت وتراوە دارێک بچێنە بۆ ئەوەی لە داهاتووە کوردستان سەوزتر بێ جوانتر ببێ؟ وەڵا کورە لە مەکتەب مناڵ بووین تر ئاو قسەیان بۆ کردین. مامۆستاکانە پێیان وتووی؟ گیان بەڵێ. ئێ باشە تۆ بە قسەت کردوون یان دارێکت چاندووە تا ئێستا؟ نا وەڵا نەمکردووە. بۆ؟ کورە باش ئەگەر تۆ دارێک بچێنی کوردستان سەوزتر نابێت؟ گیان بەر وەڵا بەتەکید. کاتێک کە تۆ گەرماتە ناچیتە بەر دارێک بحەسێیتەوە ئەو گەرمایەت لێ بڕەوێتەوە؟ بەر وەڵا چۆن ئێستا من لێرەوە هاتووم گەرمان بوو چووم ئەلێ دانیشتم. کەواتە گرنگە هەر یەکێک لەلایەن ئێمەوە تاکێک لەلایەن ئێمەوە دارێک بچێنێ. ئارۆڵا. کەواتە تۆش لەمەو دوا هەوڵ ئەدەی کە دارێک بچێنی؟ ئیشەڵڵا ئیشەڵڵا. دەستان خۆش بێ سپاس بۆ ئێوە. سڵاو لێبێ. سڵاو لە تۆش. بۆچی هاتی بۆم شوێنە فێنکی پڕ لە دار و سەوزاییە؟ وەڵی دەرەوە گەرمە ئێرە باشترە تۆز. باشترە. هۆکاری باشتریەکەی چییە کە ئێرە باشترە؟ ئەم سەوزای و دار و درەختەی کە لێرەی جەوێکی باشتری. بەڵێ. تا چەند گرنگە لە ئاست ماڵەکانی خۆمانەوە دەست پێ بکەین سەوزایی ڕێژەی سەوزایی زیاد بکەین دارێک بچێنین لە ماڵەوە بۆ ئەوەی کە کوردستان سەوز پۆشتر و جوانتر ببێت. وەڵا هەبێ باشترە. باشترە؟ تا ئێستا دارێکت چاندووە؟ نەخێر. بۆچی؟ وەڵای بڵێم چی. باشە ئەگەر تۆ گەرمات بێت ئەچیتە بەردارێک ئەحەسەیتەوە فێنکێک وەرئەگری ئەی ئەگەر تۆ هەل ئاست خۆتەوە هەرێکێک ئێمە لە تاکی کۆمەڵگا دارێک بچێنین فێنکتر نابێ؟ بەڵێ شتەکە باشترە پێم. پێت وایە دارچاندن یا خۆت سەوزایی و ئەکات ڕێژەی گەرماش کەم بکاتەوە؟ بێگومان بەڵێ. چیت هەیە بۆ هاوڵاتیانەی کە دارێک ئەچێنن؟ وەڵا دەستیان خۆش. کاتتش دەست پێ ئەکەی وە لەمەودا؟ ئیشەڵا دەستت خۆش بێ. سڵاو لێ بێ. سڵاو لە تۆش. زۆر سپاس. لە گەرمای هاوین چۆن خۆت دەپارێزی؟ وەڵا جا چۆن خۆمان بپارێزین؟ هەموو ڕۆژێک خۆشۆرنێکمان لەسەرە. زۆر گەرمایە بەڕاستی هیچ ساڵەوە زاڵ نەبوو گەرمایەکەی بێدادە. لە ترسی ئەو گەرما و شەپۆلی گەرمایە وا خۆمان بەم ناو پارکەیا کردووە بۆی تۆزێک جێیەکە خۆش گۆڕین و هاتوینە ئەم سەوزایەوە. باش جیاوازی ئەم ناو پارکە لەگەڵ سەر شەقام لەیان لە دەرەوە چییە؟ یانی جیاوازیەکەی چییە ئەو فێنکەیەرە؟ جیاوازەکی زۆری هەیە لەگەڵ سەر شەقامەکە لەبەرەوەی سەر شەقام غازات و هەڵاوی گەرمی سیارە زۆرە ئیسراحەتە لێ هەڵەگرێ بە حکومی کە دێنە ئەم پارکەوە شوێنێکی خۆش و گەشتیاریە هەوایەکی پاکەڵەمژی ئیسراحەتەکەی چاوت بە دوو دۆست و برادەرەکەوێ. ئەم هەوا پاکەی لەم ناو پارکەیا هەیە هۆکارەکەی ناگەڕێنیتەوە بۆی کە چەند دارێکی جوان سەوزاییەکی زۆر لەناو ئەم پارکەیا هەیە کەوا ئەکات جەوەکە فێنکتر بێ؟ بە تەئکید دەوری زۆرە. وەنیە؟ دەوری زۆرە ئەم دار و درەختە دەورێکی زۆر زۆری هەیە بۆ سەر کاریگەری ئینسان بۆ سەر ژینگە دەوری زۆر زۆرە. تا ئێستا هیچ دارێک نەمامێکت چاندووە؟ بەڵێ نەمام زۆر چاندووە. زۆر باشە پێت وایە هەر تاکێکی کۆمەڵگا هەر کەسە لە ئاستی خۆیەوە کە دارێک بچێنێ کۆمەڵگا سەوزتر و جوانتر و فێنکتریش دەکا لە هاوینە؟ شید بە تەئشید دەوری زۆر زۆرە دەوری زۆرە تۆ لە باتیەوەی نەمامێک بچێنی با دانێک نەبێت دە دوانزەیەک بێ با پانزە بیستێک بێت دەوری زۆرە هەم بۆ سەر هەوا بۆ سەر ژینگە ژینگە پاگە بێ دەوری زۆر زۆرە بە تەئشید دەوری زۆرە بێ. ڕاستە کەواتە توانین بڵێن یەکێک لە هۆکارەکانی خۆپاراستن لە گەرمای هاوین چوونی بەردەم سێبەری دارێکە؟ بەڵێ دەوری زۆر زۆرە. کەواتە توانین بڵێن یەکێک لە ڕێگەکانی خۆپاراستنی مرۆڤ لە تیشکی خۆر ڕواندنی دارێکە؟ بەڵێ بێگومان ئەگەر هەر کەسێک دارێک بڕوێنێ بێگومان جگە لەمەی کە پارێزگاری کردنە لە تیشکی خۆر بڕی ئۆکسجنی کە دەری ئەیا بڕی ئەو CO2 ی کە هەڵی ئەمژێ و کەمی ئەکاتەوە چونکە خۆمان ئەزانین یەکێک لە با بڵێین هۆکارە سەرەکیەکانی گەرم بوونی گۆی زەوی بریتیە لە بەرزبوونەوەی ڕێژەی CO2 با بڵێین گازی دۆمۆکسیدی کاربۆن و ڕووەکەکانیش ئەم گازە هەڵەمژن لەبەرئەوە وەکو کارگەیەک وایە کە ئەم ڕێژە گازە لەناو کەش و هەوایە کە لە ئەنجامی چاالەکیەکانی مرۆڤەوە دەرئەدرێت و بڵاوەبێتەوە لە کەش و هەوایە، ڕووەک ئەم چی ئەکات؟ ئەم ڕێژەیە هەڵەمژێت و کەمی ئەکاتەوە لە کەش و هەوا. ئێوە وەکو بەڕێوەبەرایەتییەکەتان هەوڵتان نەداوە هاوڵاتیان هۆشیار بکەنەوە لەوەی کە بڕێکی پێویست زیاتر دار بچێنن یان هاوکار بن لەوەی کە هەریەک لە ئاست خۆیەوە دارێک بچێنێ بۆ ئەوەی کە هەم کوردستان ئاوەدانتر بێ هەم ئەو پێویستی و ئەو سوودەی کە لە دارێکدا هەیە بەر هاوڵاتیان بکەوێت؟ بەڵێ بێگومان، ئێمە ساڵانە هەڵمەتی نەمامناشتنمان هەیە، بەتایبەتی لە وەرزی نەمامناشتنە، لە وەرزەکانی با بڵێین لە سەرەتای با بڵێین لە کۆتایی زستانە و هەروەها لە سەرەتای پایزانە با بڵێین لە مانگی دە و یانزە و هەروەها لە مانگی دوو و سێ ئەلەو وەرزانەیە چەندها نەما با بڵێین هەڵمەتی نەمامناشتنمان کردووە و وەکو وەکو هۆشیاریش بەشداری چەندها بەرنامەمان کردووە، خەڵکمان هۆشیار کردووە، پەیجێکیشمان لە فەرمانگەی ژینگەی سلێمانی زۆر کات وشیاری بڵاوەکەینەوە کە هاوڵاتیان زیاتر گرنگی بەن بە سەوزایی چونکە بەڕاستی با بڵێین ئەتوانین بڵێین یەکەم ڕێگەیە کە ئێمە بتوانین خۆمان لە با بڵێین گەرمی و لە پیسبوونی ژینگە کە بتوانین بە ئاسانی و بەبێ پارێکی زۆر ڕوانینی سەوزاییە کە ئەتوانین خۆمان با بڵێن ئەو چالاکیانە و ئەو پیسبوونەی کە هەیە لە هەوایە بەهۆی چیەوەیە ئەتوانی کەمی کەینەوە بەهۆی ڕوانینی سەوزاییەوە. بەڵێ بێگومان ئێمە ئەو کارانەمان کردووە و هەروەها بەندەش نوێنەری فەرمانگەی ژینگەی سلێمانی بووین کە بۆ هەفتەی ژیاندۆستی کە لە پانزە قوتابخانە ئەنجاممان نا ساڵی ڕابردوو یەکێک لە ئیشەکانی ئێمە با بڵێین ڕواندنی دار بوو لە هەر یەکێک لەو مەکتەبانە و بە بڕێکی جیاواز دار بڕوێنن لەبەرئەوە بەردەوام ئێمە هانی هاوڵاتیان دەدەین کە دار بڕوێنن و ڕێژەی سەوزایی زیا بکەن. خاڵێکی تر، ئێوە هیچ کات هاوکاری هاوڵاتیان ئەکەن بێ بەرامبەر کە لە بەخشینی دار یاخود هاوکاریان بکەن بۆ چاندنی دار یاخود ئەبێ هەر خۆیان بیکڕن و بۆ خۆیان لە ماڵەوە بیچێنن؟ ئەو هەڵمەتی نەمام ناشتنە بێگومان هەنێکی با بڵێین با بڵێین بەشێکیانی بێگومان هاوڵاتی هەبووە خۆی هاتووە لێرە ئێمە تەبعەن بە سوپاسەوە ئێمە نەمامگەکان نەمامگە حکومیەکە بە تایبەتی نەمامگەی دەربەنی خان و هەروەها سیروان لەوێ نەمامیان بۆ دابین کردوون چونکە بەڕاستی ئێمە خۆمان شەتڵگەمان نییە تا بڵێین بەڵێ ئەوان بۆیان دابین کردوون ئێمەش بە بەلاش یانی ئەو نەمامانەمان دابەش کردووە بەسەر خەڵکە خۆیان چاندویانێ و هەنێ خەڵک هەیە خۆی یەت با بڵێین بە تایبەتی لە وەرزی چاندنی نەمامە چونکە لە گەرمایە تۆزە زەحمەتە ئەو شتە. بەڵێ ئەو کارەمان کردووە و بە بەلاشیش یانی پارەمان لێ نەسەندووە و خۆشمان بۆمان بردوونە بەر دەرگا لە ناو ماڵەکانە لە قوتابخانەکانە لەو شوێنانە کە ئەو دارانەمان ڕوانووە و ڕێژەی سەوزایی زیاد بکە ئەوەنەی لە توانامانە هەبێ کردوومانە بەڵێ. لە ڕاستیا سەوزایی بەشێکی زۆر هەرە زۆری گرنگی ژینگەیە، ژینگە ئێمە لەگەڵ ژینگەیە پێکەوە تەواوکەریەکین. ئەوان ژیانی ڕۆژانەمان پێویستە بە ژینگەوە و خواردنمان، هاتوچۆمان، تەنانەت خەوتنمان هەمووی پەیوەستە بە ژینگەوە. تۆ ئەگەر ژینگەکەت پاک نەبێ ناتوانانی بخەوی، ناتوانانی بخۆی، ناتوانانی هاتوچۆ بکەی. لەبەرەوەش لە هەرە شتە گرنگەکانی ژینگە سەوزاییە. بۆ ئەم سەوزاییە ئەم سوودانەی هەیە، جوانی بەخشین بە ئەو ژینگە وشکەی کە گەر یەکەم جارت بێ. دووەم لە ڕووی ئاووهەوا ئەو هاووهەوا فێنکەکە. سێهەم ئێمە وەکو ئەزانین دار و درەخت بە ڕۆژە ئەو دووەم ئۆکسیدی کاربۆنی ئێمە وەرەگرنەوە بە شەوا ئۆکسجینمان ئەیەنێ. گەر ببینین لەو شوێنانەی کە کوێستانن و درەخت زۆرە بۆ کە ئەچینە ئەوێ ئەڵێن فێنکە. بۆ خەڵک ئەچێ بۆ گەشت بۆ ئەوێ؟ چونکە دار و درەختی زۆرە، سەوزایی زۆرە، ئۆکسجین ئەبەخشێ، دووەم ئۆکسیدی کاربۆن وەرگرێ و لایەنی بەرەکەشی بخەرە ئەو لاوە کە بەروبوومێکی جوان و خەیاڵیمان پێ ئەبەخشێت لە هەموو جۆرە جیاوازەکانی هەر لە سەوزەوات، هەر لە ڕۆکەکانی تر، هەر لە ڕۆکە بەرزەکان، درەختەکان، کە ئەمە ئەزانین هەریەکەیان بەروبوومی خۆی هەیە. بگرە سێبەرەکەشی هەیە دووبارە بۆ پارێز لە تیشکی خۆر. جوانیەکەشی کە جوانێکی وا ئەبەخشێ ئەتوانین بڵێین زۆر شوێن هەیە بە جوانی ژینگە سەوزەکەیەوە خەڵک گەشتی بۆ ئەکا. تۆ وەکو دکتۆرێک چۆن ڕێنمایی هاوڵاتیان ئەکەیتەوە کە جگە لەوەی کە جوانیەکی سروشتی ئەبەخشێت گوڵ و دار و درەخت لە ماڵەکانیشیاندا گوڵ دابنێن یاخود ئەو درەختانە دابنێن کە ئەبنە هۆی تەندروستیەکی پاک یاخود پاککردنەوەی ژینگەی ماڵەکە؟ لە ڕاستیا ئەوەی من ئێستەش دەیبینم لە فەیسبوک لەم شەوان یەتە بەرچاوم حملەیەک دروست بووە هەر کەسێک درەختێک درەختێک ئەنێژێت بەڵێ هەر لە سەرکردەکانەوە بینی تا خوارەوە هەریەکە درەختێک ئەنێژێ ئەمە شتێکی زۆر جوانە لە ڕاستیا هەر شوێنێک کە تیا ئەژی ژینگە ئەبێ لانی کەم لە سا 15 زیاتر یا کەمتر ئەبێ سەوزایی بێ. ئێستەش بڕیارە دەرچوو کە گەر خانوو دروست کەی بێت درەختێ بنێژی مناڵەکەت بوو درەختێک بنێژیت و دواتر من پێم باشە هەر لە ماڵەکانی خۆمان و دەست پێ بکەین ئەو گوڵە جوانانی کە هەیە بۆ جوانی خۆی لە خۆی ئاویش هەر درەختە ئەگەر دابنرێت هەم جوانێ بەخشێ بە ئەو خانوو ئەو ماڵە و هەم سوودەکەشی وەکو وتمان لە ڕووی سەوزاییەوە ژینگەکە جوانەکە. و تا دواتریش ئەگەر بکرێ هەر تاکێک بتوانێت درەختێک بنێژێت درەختەکە هەر جۆرێ بێت بە بەر بێت یا بێبەر بتوانێت بۆ ژینگەکەی ئەوە بکات لای من شتێکی زۆر جوان و خۆشمان ئەوەکەی نیشەڵا و کردوشمانە پێم باشە هەموو خەڵک بتوانێت هەر لە ماڵی خۆی دەست پێ بکات هەروکو گوڵدانەکان کە هەن یان درەختەکان هەندێک درەختەن هەر بۆ جوانیش لە نەمامگە و شەتڵگەکانە هەیە ئەتوانێ بێنێتەوە ئێستا وا کارئاسانکاری کراوە هیچی ناوێت تەنانەت بگرە توانین بە نمامەکە بێنی داینیت یان بتەوێ بینێژی ئەوە مەبەستێکی کەیە یان لە دەرەوە لە شوێنە گشتیەکانە ئەبینین لە جزرەوەسەتی بینی شەقامەکان باخەکان باخچەکان ئەم شوێنانە شتێکی باشە و پێم باشە و هەر تاکێک بتوانێت لە درەختێکەوە لە نەمامێکەوە تا دواتر ئەوە بکە بۆ ژینگەکەمان شتێکی جوانە و گرنگە بەڕاستی. هەر لە کۆنەوە وتویانە ئەگەر گوڵ نی دڕکیش مەبە کەواتە تۆش ئەگەر ناتوانی دارێک بچێنی کەواتە گوڵەکانیش مەهەژێنە و دارەکان لە ڕەگ دەرمەهێنە. با کوردستان لەو سەوزایی و جوانییە بێبەش نەبێت. بۆ ئەوەی خۆت لە تیشکی هەتاو و خۆر بپارێزی، پێویستە لە بەر سێبەری دارێکدا بحەسێیتەوە. تۆش کوردستان بپارێزە. لێرە پڕۆگرامی دەپرسمی ئەمجارە دێتە کۆتایی. تا پڕۆگرامێکی دیکە شاد و بەختەوەر بن.